ئەم کاتە و هەموو کاتێکتان باش دۆستان ئازیزان، خۆشحاڵین ئەم جارەش بە یەک شاد بووینەوە لە پێگەکەی خۆتان لە پلاتفۆرمی فلیمسازان. ئازیزان هەر جارە و ئێمە هەوڵەدەین کەسێکی ئازیزمان بانگێشت کەین، کەسێک لە فلیمسازان کە ئەزموون و یان شارەزایی و یان پسپۆری لە بوارێکا هەبێت لە بوارەکان بۆ ئەوەی ئێمە هەموومان لێی سوودمەند بین. ئەم جارەش یەکێک لەو ئازیزانە کە ئەزموونێکی سەربەخۆی خۆی هەیە لەگەڵ پێکهێنانی فیستیڤاڵ و زۆرێک لە فیلمە کوردیەکانی بانگێشت کردووە و بەشداری پێکردوون لە فیستیڤاڵەکەی لای خۆی و ئەڵبەتە وا خۆشتریشە کە لەگەڵ ئەویش لەگەڵ ئەو ئازیزەمانە ئەمشەو بزانین کێشە و و پێداویستی و و زەرورەتی فیستیڤاڵ بۆ فیلمی کوردی چییە و و لە کوێ باشترە و چیتر و چیتر. ئیتر هەوڵەدەین بە هەموومان ئەو پرسیارانەی کە لەلامان جەنگڵی داوە ئاراستەی بکەین و تا لێی سوودمەند بین. ئەو بەڕێزەش هاوڕێی ئازیزمان کاک ئەمیر تەهایە. کاک ئەمیر گیان یاخوا بەخێربێی باندیەمان. قوربانی چاوتم کاک سەرکەوت گیان، هیوادارم ببینە میوانێکی ڕەزا سوک لەسەر ئەو بینەرانەی کە تەماشامان دەکەن، بەڕێزیشت و نابێ میوانێکی نەک ڕەزا سوک، هەر زۆر زۆر عەزیزیت، چاوەکەمیت، هەر بێوەی بیاخوا. دەستخۆشیشت لێ دەکەم لە بەردەوامیت لە بەسەرکردنەوە و زانینی زۆرتر و بڵاوکردنەوەی زانینی زۆرتر، کە ئەمە زۆر جارم خۆم زۆر بینەرم، بینەری بڵین وانەکانم کە زۆر شتی لێ فێر دەبین، زۆر شتیش دەبەخشین، یعنی دەواازەکی زۆر باشە کە مرۆڤ بتانی ڕاز و نیازی دڵی ئەو شتانەی کە دەیزانی، ئەو شتانەی کە دەیەوێت فێربی بیزانی. دووبارە ڕێز و خۆشەویستیم. چاوەکەمی خۆشەویستی ئێمەش هەموو لایەکمان بۆ بەڕێزتە. کاکە میرجان، ئەم فیستیڤاڵە فیستیڤاڵی فیلمی کوردی ڕێ پار لە بەرلین بوو، لە بەرلین بوو یان هەر ئەزانم لە ئەڵمانیا بوو، بەس شارەکە بەرلین بوو. کۆلن بوو. کۆلن. بەڵێ. ئەم ساڵ وا لە هەولێرە. بەڵێ. بۆ پار لە کۆڵن بوو، بۆ ئەم ساڵ لە هەولێرە؟ پرسیارێکی زۆر جوانە و بەخۆشم ئەو پرسیارم لە خۆم کردیە بەڕاستیەکەی. تاوان بە خۆمان زۆر باش دەزانین لە دوورەوە، من 10 ساڵە دووری کوردستان، دووری هەولێرم. بەس هەمیشە تەماشا دەکەم، دەبینم، چاودێری دەکەم. یعنی بەڕاستیەکەی زۆر زۆر پێم سەیرە، ینی لە هەولێرە کە پایتەختی هەرێمی کوردستان بی زیاد لە 5 ساڵە هیچ فستیڤاڵی تێدا نەکرا. زۆر سەیرم پێدێکە لە هەولێرە کە ئەسەر ئەگە بگەڕێەوە مێژوو، یەکەم فستیڤال لە هەولێر کرا بەڕاستی لە پاش ڕاپەڕین، یەکەم فستیڤالی فیلمی کوردی. ئەگەر ئاگادار بی، یعنی ساڵی 2004-5، یعنی کۆتایی 4 و سەرەتای 5 فستیڤاڵە کرا بە ناوی ئاڵای زێڕین. بەڵێ، ئەمە لە دوای ڕاپەڕینەوە ئەو فستیڤاڵە کراوە؟ بەڵێ، 2005. 2005، بەس لە ڕاپەڕین، دوای ڕاپەڕین وابزانم لە 92 بوو، ئەگەر 91 نەبوو بێ 92 بوو، لە سلێمانی یەکێتی هونەرمەندان لقی کەرکک فستیڤاڵێکی فیلمسازی کرد لەوێ. نازم ئاگداری ئەوە یەکەم فستیڤاڵ بوو لە ئیتر لە سەرانسەری کوردستان یا لە سلێمانی. جا ئەوە من دەمەوێت بگەڕێمەوە زووتریش، تەبعەن ساڵی 1995. نا، من مەبەستم بۆ ئەو زەمەنە و تاریخە ئەڵێم. بەڵێ. بەڵێ، ئاساییە. چەند ساڵێک دوای ئەوە چەند جارێکی کە فستیڤاڵ کرایەوە. بەڵێ. نازم با ئێمە ئاگاداری بێینە سەر ئەوە. هەولێر. با بێینە سەر هەولێر. لە باسی مەبەستم لێرە چییە؟ یعنی پێش ئەوەش لە 95 من هەر خۆم فستیڤاڵەکەم کرد لە شاری ئەوە، لە هاوینە هەواری پیرمام. وابزانم لەوێ فیلمی قەرەجش بەشداری کرد. 95 نا فیلمی قەرەجمان لە بەرنامەی یانەی سینەما کاتێک ئەمن 92 93 تا 94یش پێشکەشکاری بەرنامەی یانەی سینەما بووم لە کوردستان تیڤی. بەڵێ ئەلەوێ فیلمی قەرەج و وەسفێکی جوان و وانەمان کرد و ئەو کات وابزانم ئەگەر غەڵەت نەبم کاک نیاز لەتیف و ئەوانەشی لێ بوو. ئێستاش کە فیلمەکەت ناردیە بەڕاستی دەتوانین دوایە دەردەشە و قسەشی لەسەر بکەین. جا بەس ئەمن مەبەستم شتەکە یعنی ئەتوو لە شارێک عەفو کە پچڕینی لەوێ بەڵێ. نا ئاسایی. جا ئەمە شارێکی وەکو هەولێر نازانم یعنی لەبەر چ فیستیڤاڵی لێ نەکرێت، لەبەر چی مەسەلەن کەسانە خەمخۆری ناکەن لە بۆ سازدانی فستیڤاڵی فیلمی کوردی ینی کە ئەو لەوێ هەڵقوڵا ینی بەڕێوبەرایەتی سینەما دروست بوو هەر لە هەولێر دروست بوو ینی هەموو شتێک لەوێ ڕا دەستی پێکرد و ئێستاش هیچ ناکرێت لەوێ یعنی بەڕاستی ئەمن ئەوەی زۆر پاڵمی پێوەنا ئەو بوو کە لەبەرچی لە لە هەولێرێ فیستیڤاڵ نەکرێت لە شارەکانی کە دەکرێ و بودجەی زۆر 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 گەورەش تەرخان دەکرێ و دەستیشیان واڵایە و یعنی لە هەموو بوارێک دەستیان واڵایە کار دەکەن و ئیش دەکەن تەنها لە هەولێرێ نەبێت جا ئەمن بەڕاستیەکەی بیرم لەوەی کردەوە گوتم باشە بە ئەو جاریان لە هەولێر بکەین لە کاتێکیشدا من بەڕاستیەکەی لەگەڵ وڵاتی فنلندا قسەم کردبوو، بڕیار بوو ئەو ساڵە لە فنلندا بیکەین، بەڵام نەڕەخسا، ڕێک نەکەتوو ئەو شتانە. و ئیلا ئەمن جا لێرە قەوسێک بە برات بەی. قەوسەکەم دوو فەرعە، دوو ڕەگەزە. یەکێکیان ئەوەیە ئەگەر ئەم فیستیڤاڵەی تۆ ئاوا بێت گەڕۆک بێ گەڕۆک. بەڵێ. هەر ساڵەی لە شارێک لە وڵاتێک بێ زۆر جوانە من ئەمە ئەمە ئەم پێشنیارەم زۆر پێ باشە یعنی گەرە ئەوە بیرۆکەی خۆت بێ بەڕێزتان بتەوێ بەنیاز بن ئەمە ببێتە پرۆژەتان من زۆر زۆرم پێ باشە دەست خۆش بێ ئەمە لای منەوە لەوەیە زۆر برادری کەش هەمان بۆچوونیانە بێ بڕگەی دووەمی بۆچوونەکەی من من لە چەند وانەی پێشووە تا لە وانەی پێشوو لەگەڵ کاک ڕزگار بایت لەسەر بە بەرهەمهێنان و پێشووتریش خۆم لە مەسەلەی micro budget کەمترین تێچوو هەر باسی ئەمەم کرد ئێمەی فلیمسازان کێشەمان ئەوەیە تا ئێستا بۆ سینەمای کوردی ئەڵبەتە فیستیڤاڵیش هەرەواگرێتەوە چاوەڕێین لایەنێک حکوومەت وەزارەتی ڕۆشنبیری دەستگیرۆییمان بکا و بیکەین. هەتا ئەو دەستگیرۆیی نەکا نایکەین. ئینجا ئەلێرەوە دوایی من پرسیارێکم دێتە سەر ئەوەی کەو پرسیارەت لێ بکەم ئەو تێچووە چییە وا تۆ خۆت لە قەرەی فستیڤاڵێکی وا گەورە دەیت و لە هەولێر برادەران لێی ئەترسن ناوێرن بیکەن؟ ئەوە لە هەموو شارەکان لێی دەترسن بیکەن بەڕاستیەکەی یعنی ئەمە بۆ نمونە ئەڵێم ئەڵێم برادەرانی فلیم سازانی هەولێر ئەڵبەتە ئەوانی تریش بەڵێ. دینە سەر ئەو لایەنەش بەڕاستیەکەی یعنی باسی ئەوەت کرد کە لەبەرچی لێی دەترسن کە بیکەن ئەو بودجە گەورەیە لە کوێ یعنی لەبەرچی چاوەڕێی لایەنێک بکەن کە یارمەتیان بدە ئەخۆی کاک سەرکەوت جان بەڕێزت لە ئەمریکا ژیای لە وڵاتان ژیای خۆ لە هەموو دنیا دایرەی سینەما هەیە دایرەی شانۆ هەیە یارمەتی دەدا بودجە دەدا شتێک پێشکەش دەکەی پارەت دەدا ئەتیادیە یعنی ئەوە لە هەموو دنیا هەیە یعنی خۆ لە ئێمە شتێکی ئەوە نییە ینی بڵێ سەرسوڕهێنەر بی کە لایەنی پەیوەندار یارمەتی بدا ئەدی کاری وەزارەتی ڕۆشنبیری چییە بۆ نمونە یان دەستگا هەیە یان ڕێکخرا و سنتەر و شتی وا هەیە توانن ئەوە بکەن ینی دام بکەن بەڵام ئەمن ڕاستیەکەی باوەڕ بکە تا ئێستا یعنی لە دەرگای کەسم نەدایە بەڕاستیەکەی بەنیازیش نیمە بەڕاستیەکەی هەنگاوێکە من زانین چە قولابێکە هاویشتم قولابەکەم هاویشت یعنی دەسەڵات ئاگای لێیە لە بۆ نمونە وەزارەت ئاگای لێیە حکوومەت ئاگای لێیە سندیکە ئاگای لێیە بە بۆ نمونە یعنی یعنی با ئەوانیش خەم لێ خەمی لێ بخۆن نەک هەر لە هەولێرێ خەمی لێ بخۆن با لە هەموو شارەکان خەمی لێ بخۆن با فیستیڤال ساڵانە بکرێ ئەدی بە چ بزانین لەو شارەی توانای فیلمسازی چییە؟ لەو شارەی چەند دەرهێنەری نوێ، چەند کامیرەمانی نوێ، چ فیلمەک لەو شارەی باشترینە؟ ئەگەر ئەمن هەنگاوەک ناوێم بانگی فیلمەکان نەکەم، پیشانیان نەدەم. جورئەتێک نەدەمە دەرهێنەرەکان کە فیلمەکانیان بڵاو بکەن، ینی ڕوویان هەبی بڵێن ئا فیلم دەکەین، توانین فیلمی دووەم بکەین، هی سێم بکەین ونیا. جا ئەمن بەڕاستیەکەی بەخەمەوە دەستم پێکرد، وتم با ئەو جارەیان بیبینە هەولێرێ کە لێرە دەکرا، بەڕاستی دەمتوانی لێرە بیکەین، بەس ناگوتم با ئەو 5 ساڵە لەوێ نەکرایە، با ئێمە هەنگاوێک باوێین. هەنگاوەکەش پێم وانە شتێکی خراپبی، باوەڕ دەکەم شتێکی زۆر زۆر باشە. زۆرم پێ پیرۆزە. بەڵێ زۆر سوپاس، شتێکە زۆر باشە. تەمان ئەوەش بە یەکدەستی ناکرێ، ینی کوردەواری وتێکی جوانمانێ دەڵێت چەپڵە بەدەستەک لێ نادرێ. خۆشببختانە بەڕێوبەرایەتی سینەمای هەولێر یعنی پەیوەندیان کرد، دەستخۆشیان کرد، وتیان ئەمەش لەگەڵتین. بەڕێز کاک شاخەوان مستەفا وتیان من لەگەڵتم، زۆریش پێم خۆشە و ئیشێکی زۆر باش دەکەی، یعنی وەکو دینگەک لە پشتم ڕاوەستا. هەروەها سندیکای هونەرمەندان بەڕێز هیوا سوعاد یونس کە سەرۆکی لقی هەولێرەیە، ئەویش بە هەمان شێوە، فیلمسازانی ناو سندیکا، چەند برادێکی زۆر ئەزیز و تایبەتیش کە ئەوانیش وەک سەنەدەک وەک دینگەک لە پشتم ڕادەوەستن. پێم خۆشە ناوی ئەوانە بهێلمەوە لە کاتی خۆی کە فستیڤالەکە دەکرێ، خەڵاتی تایبەت و باوەشی تایبەتیان دەکەم ئەو کەسانە، چونکە بێ بەرامبەر، بێەوەی بیر لەوەی بکاتەوە کە فلس هەیە نییە، پارە هەیە نییە، ئەسڵەن ئامادەی خۆیان دەربڕیە کە زۆر لایەن لە ئەستۆی خۆیان دەگرن، پێویستم بە پارە بی پارەشم دەدنێ. هەر لە بۆ نمونە من مەسەلەن برای خۆم تەکلیفی هەموو خەڵاتەکانی کردیە و لەسەر ئەرچی خۆی ئۆزان پێرێ بوو پارەکەی ڕەوان کرد تا خەڵاتەکان ئامادە بکرێ و بگاتە هەولێر. یعنی برای منە دەرم لە پشت ڕادەوەستن. مەسەلەن خێزانم دەڵێ چت دەوێ، مەسەلەن ئەنگوستیلە دەوێ بیفرۆشم. ینی مەبەست ئەمن ئیشاڵە پێویستم بەو بابەتانە نابی، یعنی بە خۆشمان بای ئەوە توانای جەستەییمان هەیە، فکریمان هەیە، مادیشمانە تا حدێک هەیە، دەتوانین بیکەین. دڵنیاشم هەر کارێک یعنی پارەی زۆر لە پشتی هەبوو، ئەوە ڕێی خۆمە، لەوانەیە برادران کەسەک دژی من بی، بەس زۆرتر دەبیتە بەربادی. ئەمن ناوی لێ دەنێم گەندەڵیش دەرەقەتی نایە وشێ بەرباد دەبی، یعنی سوء استفادە، بە هەڵا بەکارهینانی پارەکە دەکرێ و زۆر و بۆریش دەبی. یعنی هەر شتێک زۆر بوو، کوردەواری ئەو قسە جوانە زۆر دەڵێ بۆر دەبی. نەخێر چەند کەسێکی هاوڕا، چەند کەسێکی خەمخۆر، چەند کەسێک کە بەڕاستی سینەمایان خۆش بوێ، بەڕاستی شارەکەی خۆیان خۆش بوێ، بەڕاستی دواڕۆژی فیلمسازیان خۆش بوێ، ئەبی دەستمان لەگەڵ دەست یەکتری بکەین، ئەبی پێکەوە. ئێستا ئەو بەرنامەی کە ئێستا لەگەڵ جنابت قسە دەکەم یەک لەو پشتگیریانەیە، ئەمە پشتگیریە. باس دەکەم، باسی پرۆژەی خۆمان دەکەین کە ئێمە دەمانەوێت شتێکی وا بکەین، شتەکەش زۆر باشیش چوویتە پێش. بەڕاستیەکەی کۆمەڵی فیلمی زۆر زۆرمان هەیە کە شتی زۆر جوانیشی تێدایە، فیلمی دیکەش هەیە. هیوادارم بتوانین بە یەکدەستی هەموو لایەکمان وەکو دەڵێن دیارەک پێشکەشی هەولێرێ بکەین. دەسەکان خۆش بێ، خۆشحاڵم کاک ئەمیر گیان. ئەوە مایەی خۆشحاڵیە کە تۆ پشت بە خۆتە بەستیت و لەگەڵ ئەوەشە کۆمەڵە کەسانێک دێن هاوکاری دەکەن. ئەوە بە حەقەت لە زۆربەی وڵاتان وایە، هەنێ جێگە دێنە پێشەوە بۆ فیستیڤاڵە هەروەکو ڕیکلامێک وەکو دیعاەیەک بۆ خۆیان، ئەلبەتە دێن بەشداری فیستیڤاڵەکە ئەکەن و ئیشەکانش بەڕێوابن لەگەڵتە. بۆ نمونە بڵین تەلەڤزیۆنێ دێتە پێشەوە سپۆنسەری میدیایی دەکات، ئەوە زۆر زۆر زەرورە. و زۆر جێگە با بڵێن زانکۆ هەیە دێ ئەڵێ هۆڵەکان و کۆمەڵێ ئیش چاپەمەنیەکان لەسەر ئەستۆی ئێمە. ئیتر با بڵێن ینی کۆمەڵێ جێگەی میدیایی هەیە یا جێگەی. فێرخوازی هەیە یا جێگەی خێرخوازی هەیە دێن ئەو هاوکاریانە ئەکەن و و ئەشتوانرێت فستڤاڵەکە بەڕێوە بچێت. بەڵام لە هەمووی سەرەکیتر کە بەڕێزتانن، بەڕێزتان داینەمۆی ئەو ئیشەن، ئەو ئەوەیان زۆر زەرورە. بەنیازی ساڵێکی کە ئەسە مەسەلەن ئەمساڵ وا هێن ئەیەنیتە هێن بەنیازی لە هەولێر بیکەی. بەنیازی ساڵێکی کەش بگەڕێی جێیەکی وا بدۆزیتەوە پێویستی پێ بێ و بۆی بەریت؟ ڕاستەکەی لەبەرچی نایانی یعنی ئەو ساڵ کە هەولێر زۆر پێویستی بوو بیرم لە هەولێر کردەوە بەڕاستەکەی دیتم لە سلێمانی دەکرێت لە دهۆک دەکرێ لە هەندێک شاری کەش دەکرێ گوتم با لە هەولێر بی پێم وایە بەڕێزیشت لە کەرکک خەریکی شتێکی وا دەکەن ینی ئەوەی مۆبایل و ئەو شتانە یعنی ئەوەش گرنگە بۆنە ینی بەلای من لە هەر شوێنێک بکرێ قازانجە بە سینەمای کوردی قازانجە بە فلم سازان یعنی چەند دەرگا بکەیەوە فلم ساز فیلمی خۆی بنێری و و جورئەت پەیدا بکە فیلمی خۆی پیشان بدا هەنگاوێکی پیرۆزە. دەستان خۆش بێ با بێمە سەر پرسیارێکی کە بۆ ناوی ڕێیە فستیڤاڵی فیلمی کوردی ڕێ ڕێ مەبەستت لە ڕێگایە یا ڕێ مەبەستت ئیتر خۆت ڕوونکردنەوەیەک بە. زۆر باشە خۆی هەر وشەی ڕێگا غەڵەتە ڕێگا دوو شەیە یەکیان ڕێزم لە بۆ ئاژەڵ بەکاردێ کە پێی دەگوترێت گا ینی مانگا و ئەو شتانە ڕێیەکە بەخۆی هەر ڕێ ینی تۆ بتڵێ ئەو ڕێ بەو ڕێیدا دەڕۆم ڕێیە نەک ڕێگایە جا کاتی خۆشی ئەمە هەڵەیەکمان کرد کاتی خۆی فیلمی ئەوەی یەڵماز گۆنای کە بە تورکی پێی دەرێن یۆڵ هەمومان کردوانە ڕێگای ئەو ڕێگای ڕۆیش ڕێگا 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 بەڕاستیەکەی ئەمن ئەرکەچی دیکەم لەسەر شانێ ئەرچی زمانەوانی پێویستە هەر هەمومان خەمی زمانی کوردیمان بیت خەمی زمانەکەمان بێت لە هەموو دنیا خەمی زۆر زۆر گەورەیان زمانی خۆیانە ئێمە نەبی هەمووی لە جیاتی لە جیاتی بە کابرا بڵین ئای چەند جوانە پێی دەڵێن واو یعنی خەریکین خۆمان دەسڕینەوە جا ئەمن فستیڤاڵی ڕێ ئەوە جاری دووەمە تەوان دەیکەین ڕێ بە چەند لەبەر چەند هۆکارێک هەڵم بژارد ڕاستەکەی ئەمە لە مێژووی سینەمای کوردیمان یەک تاکە فلم هەیە کە چوبیتە فستیڤالی کان کە خەڵاتی پەلکە زێڕینی خەڵاتی پەلکە دارخورمای زێڕینی وەرگرتیە ئەویش سینەماکاری گەورەمان یڵماز گۆنایە فە ئەو فلمە ناوی ڕێیە بەڕاستەکەی ناوم لێنا ڕێ لەبەر ئەوەی ببیتە ڕێیەک بۆ ئایندەی سینەمای کوردی جگە لەوەش سینەمای کوردی ئێستا بەڕێی من لە دووەم قۆناغیتی یعنی دەتوانین فیلم دروستکەین دەتوانین لاسایی بکەینەوە دەتوانین هەندێک شت کۆپی کەین دەتوانین ئەکتەر بین نەبرامبەر کامیرا دەتوانین کامیرەمان بستە پشت کامیرە و دەرهێنەر و شتی لەو بابەتانە ئەوانە بەڵام پێم وایە ئەگە سولەمی مۆسیقی تەماشا بکەی دۆ ڕێ ئێمە دۆیەکەمان بڕیوە یعنی ئەومان هەیە کامیرا هەیە ئەکتەر هەیە ئەوەنە پێم وایە لە ڕێین ئەمە لەبەر ئەوەش یەک لە یەک لە هۆکارەکان کە ناوم لێنایە ڕێ هەر لەبەر ئەوەیە جگە لەوەش یعنی ئێمە هەر هەمومان ڕێمان لە بەردەمە بەڕێزت ڕێت لە بەردەمە کە ئەو بەرنمەیە دەکەی ئەو وانەیە دەکەی کاک سۆرانی گوڵ کە کۆمێنتێکی نووسیە ئەو ڕێی لە بەردەمە کە فیلمێکی دیکەی نوێ دروست بکە هەمومان ڕێمان لە بەردەمە ڕێیەکە دەڕوا جگە لەوەش هۆکارێکی دیکەش تەبعەن یعنی ئەمە لە بەرچی بێم فستیواڵێکی فیلمی کوردی ناوەکی ئەجنەبی بیانی لێ بنێم ئەم لەو شتە زۆر پێم سەیر و تێی ناگەم یعنی با بێم ناوەکی کوردی لێ بنێم یعنی با بێم وشەکی کوردی خۆم بناسێنم یعنی ساڵی پار ئافرەتێکی پۆڵۆنی لێبوو لە فستیڤالەکەی بە ئەڵمانی گوتی Was bedeutet ڕێ ڕێ مانای چییە؟ دەمەک باسم لۆی کرد گوتی sehr schön زۆر جوانە. بەڕاستی پێم جوانە. یعنی ئەوانی کە مەسەن دەڵێ فستیڤال القاهرە الدولية للسينما العربية یان هەر شتێک فستیڤال نازانم چی، ئەم بەڕاستی گوتم با یعنی دەزانین چێ شمولی تر دەبی، ڕەنگا و ڕەنگتر دەبی. ئەگەم ناوی لە بنێم فستیڤالی فیلمی کوردی هەولێر لە بۆ نمونە international، یعنی هەر شتێک لەو بابەتانە ناوی لێ بنێم، یعنی زۆرتر بەڕێم تەسکی دەکەمەوە تەسک، یعنی لە ناو لۆ لێی دەگەڕێم، با بۆ یەکەش بێتە ناوی، با ئەوانی کەش بێن، با خاصەنی و وەشەنیش بێنە ناوی، با هەر هەمویان بێن ببیتە پێگەکی زۆر جوان لە بۆ ئایندە. ئەمن ئەوها فکر دەکەمەوە، هیوادارم توانی بێتم ینی شتێک ینی نا، من هەر ئێستا لەگەڵ ئەو بەرنمەیە بەڕێزتانە کە بتەوێ هەر شارەی هەر ساڵەی بیبەی بۆ جێیەک، بۆ جوانە، یعنی ڕێ گونجاوە لەگەڵ ئەو پرۆگرامەیە، ئەوەیە کە تۆ بەردەوام لەسەر ڕێیت لە ڕۆشتنایت. ها ئەوە جوانە. سەبارەت بە زمانی کوردی ئەلبەتە لەوەیە بەڕێزیشتان ئاگاتان لێبێ و من بۆ خۆشم هەر لەم پێگەیەوە زۆر داکۆکی لەوە ئەکەم و بەردەوامیش هەوڵەدەم لە بەرنمەکەیە هەوڵدەم وشەی کوردی پەتی تەنانەت ئەو وشانە بدۆزمەوە ئیتر لە هەرچ دەڤەر و کون و کەلەبەر و گوندێکی کوردستانا بێت وشەکە لە بری ئەوەی بەرەو مەرگ بچێ و لە ناو چێت من ئەی هەوڵەدەم زینوی کەمەوە. بۆ نمونە تا ئێستا مەسەلەن هەنێ لە برادەران ئەڵێن edit یا هەنەک ئەڵێن مۆنتاج، من ئەڵێم چنین، چونکە چنین و ڕستن خەریکە ئەو پیشەیە وەکو کەلتوری کوردی نامێنێت، چونکە بۆ ئەمڕۆ پیشەسازی نوێ هاتۆتە ئاراوە، خەریکە ئەو پیشەیە نامێنێت. زۆر شتمانەیە یعنی بەرەو لە ناوچوونە چین، جا بۆ ئێمە ئەو وشانە زینوو نەکەینەوە. ئەمە بۆ نمونە لەوێ چنین بەکارێنم. هەر فەرهەنگۆکێکی بچووکم دروست کردووە لای خۆم، لەوەیە لە ماوەیەکی کەمە و فەرهەنگۆکە هەر لە فلیمسازان بەردەوام دای بگرم بۆ ئەوەی ببێ بە ڕێسایەک بۆ وەکو لە بەردەستی زۆربەی فلیمسازان بێ ئەو شە کوردیانە بەکاربێنم. دەستخۆش. بەڵێ، عەفو، ویستە قسەیە بکەی، فەرموو کاک. ئەوانە، یەک لەو پیاوە جوانانەی کە سلێمانی برادری خۆمان مامۆستا ئازاد سەوزە، طبعا ئەو زۆر داکۆچی دەکات لەسەر گۆڕینی دەستەواژە سینەماییەکان لە بۆ کوردی. ئەوجا زۆر زار دەبووە پێکەنین لە نێوانمان، مەسەلەن بە دەیگوت دزەنیگا، نازانم بەرزەنیگا، نزمەنی، بەڕاستی دەستخۆشی لێ دەکەم. هیوادارم بتوانین، نازانم ئەو ئێستا لەگەڵمان لەجێ لێمانەیان نا، بەڵام بتوانین نامیلکەک دروست بکە لەسەر ئەو بابەتەی هەمومان سوودی لێ ببینین. زۆر زۆر باشە. بەڵێ، بەڵێ. ئەجا من مەبەستەکەم لەوەیە مەسەلەن بۆ بڵێن عادەسە، بۆ نەڵێن گلێنە. ئەها گلێنەی چاو، بۆ نەڵێن گلێنە لە جیاتی عادەسە. ئیتر لە زۆر شتی کەیەوەی تریشە با بڵێن کاڵێن لۆگلاین. لۆگلاین بۆ نەڵێن چکلێتە نامە، کە ڕۆژگارێک نامە دروستە کراوەکو بە قەت چکلێتێک بووە نێرە نامەکە پەیامە. لۆگلاینیش ئەوەیە، یعنی مەبەستی لەوەیە تۆ ئەو دێڕەسەرەکیە بڵیت کە مەبەستە پەیامەکەی تایە. جا مەبەستەکەم لە چی بوو؟ زین و کردنەوەی ئەو وشانەیە. بۆ نمونە، بۆ ئەو پردەی ئەو شیشەی کە ڕووناکی لەسەردانیت. من وشەیەکی کوردی زۆر زۆر پەتی هەیە، زۆر کەم کەس بیستوێتی، چاتۆڵ. چاتۆڵ. چاتۆڵ کۆچەریەکان بەکارهێننەوە نییە، دەوار دانێن، ڕەشماڵ دانێن، کە ئاوا دایانن دارێک لە بەینایە لەسەر یانیشێت. ئەو دارە پێڵێن چاتۆڵ، ئەو دارە زۆربەی جار چرایان پێوە کردووە. ئەو دەرەنجامی فیلمەکەی قەرەجە. ئەکسەکەم جیا. نا، ئەوە لە 82 کە لە دەرەوە بووم، چوینە، لە بناری قەندیل، چوینە لای کۆچەریەکەوە، نیە کۆچەریەکان. ئیتر ئەوە نییە نانی هینیانە کرد، نانی سەرسێڵ. ئیتر نانی سێڵ و ماستیان ناپێمان و دایکەکە وتی نازان بڕۆ چی بێنە، کچەکەی وتی لە کوێ، وتی بە چاتۆڵەکەوەی دایە. سەیرم کە بزانم چاتۆڵ چییە، سەیرم کردە و دارە بوو. ئەی گرنگە باشە، ئەوە زۆر. ئێستا نەماوە. ئەی بۆ ئێمە نەیهێنین بۆ ڕووناکی بەکاری بێنین، بۆ پردی ڕووناکیە، بۆ شیشەی کە ڕووناکیەکانی پێهەڵەواسرێت. هەم ئەمێنێتەوە. وشەکەمان زینوو کردەوە و لە هەمان کاتشا تەوزیفی خۆی ئەکرێ. کاک ئەمیر گیان ئێمە لەگەڵ جینۆسایدی ئەنفالە بەس مرۆڤەکانمان لە ناو نەچوون، مرۆڤەکانمان نەبوون بە قوربانی. بە مەلاین وشەی کوردی لەو دێیانە لە ناو چوون. بە مەلاین کەرەسەی کەلەپوور و ئیتر دێرینی میلەتەکەمان لە ناو چوون، مێژوومان تیا چوون. ئەمانە هەمووی پێویستی بە زینووکردنەوەیە، ئەگەر دەسەڵات نەیکات ئەبێ من و تۆ بیکەین. ئێستا لە هەولێر ئەم فیستیڤاڵە ناکرێ، ئەبێ کەسێکی تۆ وەکو بەڕێزتان و فلیمسازەکانی هەولێر هەموو بێن لەگەڵ تۆیا خەمخۆر بن و دروستی بکەن. بەڵێ من شار ئەو باسی زمانی کوردیمان کرد، با لەسەر زمانی کوردی لاچین بینە سەر بابەتێکی کە کاکەمیر سەبارەت بە فیستیڤاڵەکە ڕێساتان چییە؟ ئەمە ڕێساش بەرامبەر بە دەستور بەکاردێ، ڕێساتان چییە کە بۆ ئەو فیلمانەی کە وەرەگیرن؟ ڕاستەکەی پێشی مانگونی وەک ئاگداریەکەمان بڵاو کردەوە بڵین لە ئاگداریەکە هەر ئەوەندەیە زۆر ئەنی ئەستەم نییە خاڵەکانی زۆر ئاسانن تەنها ئەوەی کە کەسێک فلم ساز بی و مەسەلەن فیلمەکەی لە 30 خولەک تێنەپەڕێ چکە فیستیڤاڵەکەی کورتە فیلمە بۆ نمونە تانە یان تەشەر لە هیچ ئایدیایەک لە هیچ یعنی نەبینە هۆکاری ئەوەی کەسێک فیلمێک بنێرێت دژی سوزانم هەر هەر ئایدیایەک بێت ئەمە ڕەتی دەکەینەوە فیلمی ئەوها جگە لەوەش subtitle ی هەبی و کارەکە شیاوی فستیڤال بی و هەر ئەوەندەیە ینی زۆر نییە خاڵەکانی کە مەرجی وەرگرتنی فیلم و طبعا بێگومان ئەوەشمان دانای وەکو ئیمەیل و ژمارەش کە بتوانن بە ئاسانی فیلمەکانیان بنێرن وەکو تریش یعنی لایەنەکی دیکە لایەنە quality یەکەیە بۆ نمونە تۆ بتەوێت نەتەوێت ساڵ بە ساڵ quality بەرز دەبێتەوە مەسەلەن ئەوەش زۆر گرنگە ساڵی بەرهەمهێنانیش کەمە کراوە وەک پار ساڵی پار هەر هیچ قیاسێک دامان نەنا کە ساڵێک بەرهەماتبێ ئەم ساڵ لە بیستەوە لە بۆ 25 چونکە دڵنیام لە بارودۆخەکی ئەوهای کوردستان کەمتر بەرهەم دروست دەکرێت کەسانێک هەیە لەوانەیە بە سێ دو ساڵ سێ ساڵ بەرهەمێک دروست کەن جا وتم با دەرفەت هەبێ هەر کەسێک بیەوێ بەشداری بکات نەک زۆربەی فیستیڤاڵەکان دوو ساڵ دادەنێن یان پێم وایە کورتە هەر نا لە بۆ هەرێمەکەی خۆمان کورتە ماوەکە چونکە دەرفەت نییە پارە نییە ئیمکانیات زەعیفە برادران کەمتر دەپەرژێنە سەر دروستکردنی فلم زۆرتر خەریکی ژیان و نان و پەیداکردن و ئەو بابەتانەنە لەبەر ئەوە کوتم با پێ ساڵ بی مەودایەکەی زۆرتر بی ئەوەی خاڵەکان زۆر ینی زەحمەتی تێدا نییە یعنی وەک ئەوە نییە بڵێ دەبێ ئیلا مەسەلەن لەسەر لایەنی مرۆیی بی یان ئیلا لەسەر دایک ئەوە چونکە زۆر حەسری دەکا ینی بازنەکە تەسک دەکا هەموو کەس پێی ناکرێ بەشداری بکە هەر یەک لەو گرفتانەی کە چەند برادەرێک نامەی لە بۆم نرد گوتیان یعنی کاتەکە بیکێ 30 خولەک باشترە چکە فیلم هەیە تا 25 و 30 و ئەوانە هەیە چکە سەرەتا تا 20 خولەک بوو ئیتر ڕاگەیاندنەکی کەمان کرد وتمان تا 30 خولەکیش ئەتوانن بنێرن ئیتر دەرگا کراوە بۆ باوەڕکەم زیاد لە 15 فیلم ینی لە سەروی 20 هاتن پێم خۆشتر بوو بەڕاستەکەی چونکە لە بەرسی دەرفەت نەدەین یان ئێمە کارەکە هەر دەکەین دەرفەت بدەین خەڵکی زیاتر باشترە بڕین. بەڵێ دەستان خۆش بێت کاکە میر ئەم پرۆسەیە پار ئێوە دەستان پێکرد پار چۆن بوو ئەم بیرۆکەی و بە خەیاڵدا هات و ویستت بیکەی؟ ئیشێکی گەورەیە و قورسە و بە تایبەت لە ئەڵمانیاش. بەێ. بەڕاستەکەی ئا لە ئەلمانیا هەر زۆر زۆر یعنی لە دەرەوە برادرانی ئەوەی لە دەرەوە کاری ئەوها دەکەن دەزانن دەبی ساڵێک زووتر مشوری ئەوەی بخۆی کە هۆڵ ئامادەکەی زۆر زۆر یعنی زۆر ئێرە بە وڵاتی بیرۆکراتی دادەندرێت زۆر بیرۆکراتیە زۆر شت دەبی زوو زوو ئامادەی لێ بکەی بەس بەڕاستی من وام نەکرد. من کەسێکی وەهام نازم سروشتم ئەوهایە شتە کە لە مێشکم کۆتایی هات بڕیار دەم بیکەم ینی لە مێشکم ئەوەی دەکەم ینی ئەلفوبای لە بۆ دەکەم تا یا. ئەی کوڵێنی بەڵێ لە مێشکای کوڵێنی تا پێگات. بەڵێ جا ڕێکخراوەک ئەو کات لەگەڵیان کارم دەکرد ناوی ڕێکخراوی کوردانی دوورن بوو. وتیان چ بکەین باشە؟ منیش ڕاستەکە لە مێش بوو ئەو لە خەیاڵم بوو بەس گوتم وەرن با دیدارێکی فیلمی کوردی بکەین. وتیان دیدار چییە؟ یعنی ئەوان ئیشتی ئەو ئەوانە ناکەن ینی بابەتە لەو بابەتانە سەر دەرناکەن. زوتم ئەمن دەیکەین. مثلا بەخۆم ئەزمونێکی زۆرم هەیە لەو بوارە، یعنی زیاد لە 35 ساڵ و بای ئەوە 300 سینەماکار دەناسین و ئەو بابەتانە و بێتر هەنگاوەکە بڕیارمان لێیدا و ڕاگەیان نەکمان کرد و خۆشببختانە زۆر فیلم هات بەڕاستی. ئیتر لەو زۆر فیلمە 23 فیلممان هەڵبژارد کە شایستەی ئەوە بوون کە پیشانی بینەر بدەین، چونکە ئێرە هەستیاریەکی زیاتری تێدا لۆ هەندێک بابەت. لە بۆ نمونە هەندێک بابەت هەیە هەر قەدەغێ لێرە، مەسەلەی چەک و یعنی منداڵ و کەمە لەو بابەتانە زۆر بە وەچی دەڵێن بە ئاگاییەوە بە ئاگاییەوە هەڵسوکەوت دەکەن، لەبەرەوەی کە تووشی ئەو بابەتانە چکۆ عادەتەن لە شوێنی ئەوها منداڵیش دێ، گەورەش دێ، هەرزەکاریش دێ، ینی تێکەڵەیەکە لە بن کۆنتترۆلی کەس نییە. ئیدی دەستمان پێکرد و تەبان لە فیستیڤالەکە سێ ڕۆژی خایەند. با لێرەوە سوپاسێکی زۆر تایبەت لە کاک ئالان هەمووان بکەم کە لە بەریتانیاوە لەسەر ئەرچی خۆی هاتە ئەڵمانیا، سێ ڕۆژیش مایەوە هەر لەسەر ئەرچی خۆی، چونکە ئیمکانیەتمان نەبوو. سمیلارێکی پێشکەش کرد ڕۆژی سێمی فیستیڤالەکە. لێرەوە چاوی ماز دەکەم، دەستخۆشی لێ دەکەم. هیوام وایە نمونەی وەچی کاک ئالان زۆر بن، ئەوانەی کە عشقن، عشقی سینەمایان هەیە، ئەوانەی کە لە خۆیان دەبورن، ئەوانە گرنگە کە تو لە خۆت بوریت. باوەڕ بکە چەند کەسێک توانن ئیشی زۆر گەورە بکەن ئەگەر لە خۆ بردەی هەبوو. ئیتر لەو فستیڤاڵە خەڵکی زۆر جوانی لێبوو. بەڕاستی ڕۆژی کۆتایی کە خەڵاتەکانیش دابەش کران، قەناعەت کە نیو سەعات سەعاتێک هەر خەڵکەکە ماوە دەیگوت کەی شتێکی وا دەکەن جارێکی کە زۆریان پێخۆش بوو. هەرچەند دەشکرێ ئەوەی کەش دەکرێ، فیستیڤاڵی کە دەکرێ، بەس زۆریان پێخۆش بوو و فیلمەکانیش زۆر هەمەڕەنگ بوو. یعنی فیلمی تێدا بوو لەسەر منداڵ، لەسەر مەسلەی گرفتەکانی ئەوەی داعش دروستی کرد بەسەر خوشک و برا ئازیزە یەزیدیەکانمان، فیلمی تێدا بوو لەسەر حتا ئەوەشی تێدا بوو مەسەلەن ڕای جیاواز کە لەمڕۆدا هەندێک کەسێ زۆرە ڕایەکی دیکەیان هەیە بە پێچەوانەی ئاراستەی گشتی، یعنی هەندێک خەتی تایبەت هەیە، ئەو بابەتانەشی تێدا بوو. لە ئێستاش ناتوانم هەمووی باس بکەم بەڕاستی. ئیتر لەو فیستیڤاڵە 7 خەڵات پێشکەش کرا، سواریش دویان خەڵاتی دادوەری بوون، دووشیان خەڵاتی ڕێ، کە ئەو ساڵیش دوو خەڵاتمان هەر دەبی کە فیستیڤاڵی ڕێ وەکو خۆی دەیدات، پەیوەندی بەوە نییە کە باشترین فیلمە یان خراپترینە یان چییە چی نییە. ڕێ دوو خەڵات دەداتە دوو کەس شایستە یانەوە تا ڕۆڵیان هەبی لە سینەما، لە دەستگرتن، یعنی دەستمان یەکگرتبی، هەوڵی دابی یارمەتیمان بدا، ئەوانە شایستە نەکە ئەمە خەڵاتی پێشکەش بکەین. بەڵێ دەستان خۆش بێ. باشە پرسیارێکی کە. سەبارەت بە هۆڵ، هۆڵی نمایش لەوێ پار لە ئەڵمانیا چۆن دابینتان کرد؟ هۆڵەکە چەند پارەیان ویست؟ بە یارمەتی بوو چۆن بوو؟ هۆڵ گرتن لە ئەڵمانیا پرۆسەی باوەڕکە زۆر زۆر زەحمەتە. یعنی بەڵێ ئاخر منش بۆیە پرسیارەکەکەم چونکە زانم کێشەکەی چۆنە. جا ئەمن بە خەیاڵی خۆم هەر کوردستانە توانم هەفتەک زووتر بڕۆم سڵاوەک لە فامیلی مۆل بکەم سڵاوەک لە یەک لەو هۆڵانە بکەم و بۆ پاش هەفتەیش کە بیگرم یان دوو هەفتەیکە ئەمە ڕاستیەکەی کە چوومە ناو پرۆسەی هۆڵ هەندێک جار ڕەشبینی دەم ینی دەمی گردم گوت نەکە نەتوانم نەوەک سەرکەوتو نەبم جا من شەو ڕۆژ لەو خەیاڵە بووم لە کۆتاییدا پیاوێکی جوان هەیە لە کۆلن گوتی وەرن هۆڵێک هەیە تەمان هۆڵەکە هۆڵی سینەما نییە سەدا سەد بەڵام شوێنێکی زۆر باش بوو یعنی وەک بڵێ لە خنکان دەربازمانی کرد دەستمانی ڕاکێشا کاک نوڕە ناوی لێرەوە سوپاسی دەکەم و پارەی زۆر کەمیش بەڕاستی یعنی هەر ڕەمزی جاشتەکی دیکەش هەبوو لە فستیڤالەکەی هیوادارم بتوانین لەوەی هەولێریش یان برادرانیش بابیکەن بۆکسی بڵین سندوقی یان هەگبەی لێرە پێی دەڵێن شپێندە بڵین هاوکاری بەڵێ ئا بۆکسێک دادەنی بڵین ئەوک دادەنی کەسانێک هەیە بتوانن ئەوەی لە توانایدا هەبی شتێک فڕە بداتە ناو ئەوە کە ناوی چییە بۆکسەکە ئەو دیاریەک پێشکەش کات. دیاریەک پێشکەش کا هیوا هەیە لەوانەیە ئیمکانیەتی بشتێکی باش پێشکەش بکە دەستی ئەو خەڵکە دەگری ئەوانەی کە بە ئیشەکە هەستانە کە هەست بکە خەڵکێک لە پشتی ڕادەوەستی ڕەنگە پارەکە زۆر نەبی هەتا ئەوەی شتێکی ئەڵمانیاش هەر باشە. هەر زۆر کەیفمان پێی هات بەڕاستی زۆر نەبوو کەیفمان پێی هات هەندێک کەلێنمان پێی پڕ کردەوە چکە ئیشی چاپەکەمان بە قەرد کردبوو ڕاستیەکەی باش بوو دوو پیاوی زۆر جوان کە هەردووچیان ناوین کاک ئاواتە ئەوانە هەردووچیان پەیوەندیان کرد لە خۆڕا بێ ئەوەی کەس پێیان بڵێ وتیان چاپەمەنیەکە دەگرینە ئەستۆی خۆمان وابزان 50 یۆرۆشیان هەر زیاتر دا زانیان یان ئیشەکە زۆر بە پاچی دەیکەین لە ئەوەی دووەمیش کە لە هەولێر دەکرێت هەر بە پاچی دەیکەین دەستمانیان گرت و لە پێشەوەی هۆڵەکە دادەنیشتن و لە سمینارەکەش ئامادە بوون سڵاو لەوانیش یانی هەرچی هەرچی هاوکاری کرد دەستخۆشی لێ دەکەین بەڕاستی. پرسیارێکی کە ئەمەیان ئەمەیان با بڵین لەسەر ئەو کێشەیە کە ئێستا ئەمڕۆ ئەو قەیرانەی کە سینەمای کوردی تێکەوتووە سینەمای کوردی بۆ نمونە منە مجارێک باسیەوە کە بەڵێم ئەبێ سینەمای کوردی فلیمسازانی کوردی پشت بە خۆیان ببەستن بە دەرەجەیەک لە ڕووی ئەوە هیچ توانای هونەری ئەوە پشت بە خۆیان ئەبەستن بەڵام لە ڕووی بەرهەمهێنانیشەوە هەوڵدەن با بڵێن کۆڵەگەی سەرەکی پشت بە خۆیان ببەستن چونکە گەر چاوەڕێی وەزارەتی ڕۆشنبیری بکەن ئەوە پارە نییە چاوەڕێی حزبەکان بکەن ئەوە مەسەلەن لەم ماوەیە هەڵبژاردن کرا هەموو پارە لە هەڵبژاردن سەرف کرا و کەسیان پارەیان نییە ئەی خەڵکیش بێ موچەیە خەڵکیش بێ وەزعە خەڵکیش کێشەکانی گەورەترە بێت یعنی کاکە میر ئەمە حەقیقەتێکە ئەمە ئەمە هاوکێشەیەکە کە موچە نەبوو کێشە لە ناو کۆمەڵگایە گەورەترە بێتەوە قەبەترە بێتەوە ئیتر لە هەموو لایەکەوە کێشە دروستە بێ چی لە کێشەی ڕەوشتا چی لە کێشەی خۆکوشتنە چی لە کێشەی لە برسا مردنە ئیتر لە زۆر چەمکی ترە تەنانەت لە ڕێلادانە بێت پەروەردە سەقەتە بێت ئیتر زۆر بواریکە ئەمە هەمووی ئەگەڕێتەوە بۆی کە تۆ کە موچە نەبوو یان کە ئابووری داتەپی کاریگەری لەسەر هەموو چەمکەکانی ترە بێت ئەلەم کاتەیە کە ئەوە دروستە بێت زۆر زۆر پێویستە شانۆکاران، فلیمسازان، ئەدیبان، ڕۆشینبیران بە هەموو هەڵمەتێ بکەن بۆی ئەو چەمکە ساخ کەنەوە، ئەو چەمکە میللەت لەو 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 قەیرانە ڕزگار کەن و بابەتەکان لەسەر ئەو بابەتە لەسەر ئەوانە بێت. ئەی باشە فلیمساز ئەگەر لەو کاتەیە بڵێ من ناتوانم فلیم بکەم چونکە پارە نییە. سپۆنسەر نییە، با بڵێن بۆ سپۆنسەر کورد پشتیوانیمانەیە، پشتیوانی بەکار نایەنی سپۆنسەر بەکارێ، بڵێ پشتیوانیم نییە چۆن بیکەم؟ ئا ئەمە کێشەکەیە، کەواتە تۆ لات لە قەیرانەکە نەکردەوە لەبەر پارە، ئێ لە کاتێکە میللەت ئێستا پێویستی پێیەتی. بۆیە من ئەڵێم ئەبێ هونەرمەندان، فلیمسازان، ڕۆشنبیران بیر لەوە بکەنەوە لەم قۆناغەیە بە micro budget کەمترین تێچوو ئیشەکانیان ئەنجام دەن، بەرهەمەکانیان بەبەر بێنن، نابێ ئاوا بوەستن. ئینجا بۆ نمونە فیستیڤاڵیش، فیستیڤاڵی فلیمسازیش نەک هەر ئەوەیە بەرهەم بە دنیا بگەیەنێت، نەک هەر ئەوەیە کە هونەرمەندەکان لە یەک کۆکاتەوە، فلیمسازان و ڕۆشنبیران لە یەکتری کۆبکاتەوە بۆی لە یەکتری تێبگەن، لە هەمان کاتشە زۆربەی جار بۆ بینینی فیلمەکان کێ دێن؟ خەڵکی گشتی دێن. خەڵکی گشتی دێن چونکە لەوێ بە پلیت نییە، خەڵکی گشتی دێ فیلمەکە ئەبینێ، کەواتە و لەو کاتەیە سوودمەند دەبێ. لەو کاتەیە ئەما بێتە کەرنەڤاڵێک، کە بێتە سروتێکی فلیمسازی وەکو جەژنێکە، خەڵکێکی زۆر دێنە پێشەوە، بێن نەر بۆی هونەرمەندەکان ببینن، بێن بۆ ئەوەی ئەو بۆنەیە ببینن، بۆ ئەو سروتە دێن. ئا ئەمە لێرە فیستیڤاڵ زۆر زۆر پێویستە. ئینجا کە پێویستە ئەگەر بە micro budget وەکو بەڕێزتان دەستان داوەتێ ئەویش بە micro budget بکرێ، کەواتە لێرە فلیمسازان، هونەرمەندان ئەو ئەرکەی لەسەر شانیانە پشتیان نەکردە بینەر، هەوڵیاندا بینەر پەلکێش کەن، ڕایکێشن بۆ ناو هۆڵەکان. جا من لێرە ئەمەوێ باس پرسیاری ئەوەت لێ بکەم، ئایا بۆ مەی کوردستانیش بۆ هەولێریش بە هەمان شێوە ئێوە بەو کەمترین تێچووە دەستان بۆ ئەم پرۆژە گەورەیە بردووە؟ بەڵێ، بەس دەرکەت لەسەر کۆمەڵێک شتی زۆر گرنگ کرد کە من لە مێژ بوو دەمەوێت قسەی لەسەر بکەم بەڕاستیەکەی. یەک لەو بابەتانە ئێمە لێرەی ئەبێ شت بوروژێنین. بەڵێ، دەست خۆش، دەست خۆش. بەڕاستی من لە مێژ بوو یعنی خەمم پێی دەخوارد بەڕاستی. یعنی بۆ نمونە جاران ئەمە کە فیلممان دروست دەکرد، جا درێژ کورت یان documentary و ئەوانە، قەت بیرمان لەوە نەدەکردەوە بڵین با بڕۆین وێنەگرێک بینین لە بەغدا بهینین وێنەگر، با فیلمەکەمان کوردێک مۆنتاژی نەکا، نازم چیە مۆنتاژی بکە، نازم چی بکەین چی نەکەین. یعنی زۆر سەیرم پێ دێ کە title ی یان بڵێن ناوەکانی هەر فیلمێک دەبینی کورت یان درێژ، هەست دەکەی ئەو ئیشە ئی کوردی نییە، یعنی هەست دەکەی کەسێکی دیکە هاتیە light ی لە بۆت کردیە و ڕووناچیەکە، کەسێکی دیکە مۆنتاژی کردیە، کەسێکی دیکە و کەسێکی دیکە. یعنی کەواتە ئەتوو دەگەڕێەوە بۆ نمونە سەرەتای سینەمای میسری ئەگەر تەمەشا بکەی کۆمەڵێک ناوی بیانی تێدایە. ئێ باشە سەرەتای دەستپێکردمان لە فیلم ئەمە هەمومان بە بازووی خۆمان، نازانم لەبەرچی خۆمان نەبین یەکەم جار. ئێ کە تۆ ستافەکە هەر هەمووی بیانی بوو، لە بنەوەش نووسرا ئەمیر تەها دەرهێنان، ینی باوەڕ ناکەم ئەو کەسە دەرهێنانی کردبی بەڕاستیەکەی. ینی هەویرەکە لەلایەن کەسێکەوە شێلدرایە، ئاردەکە لەلایەن کەسێکەوە کڕایە، تەنورەکەش ئیبرادەرێکی عەرەب بووە، نازانم چیش ئیبرادەرێکی فلان بووە، نانەکەش چێ دەیخوا، دەرهێنەرەکە دەیخوا. بەڕای من ئەوە کارەساتێکی زۆر گەورەیە. یعنی ئەگەر ئێمە لە سەرەتای سینەما بواینە دەمگوت قەیناکە، بەڵام ئەمە ئێستا لەو کوردستانەی ئەوە هەر بەشی سینەمای هەولێر لەوانەیە 6 یان هەتا 10 بەشی، هەتا 10 وەجبە بڵین، هەتا 10 کۆمەڵی ئەوەی دەرچواندیە سینەماکار و کامیرەوان و ڕووناکی کار و ئەوانە. لە سلێمانی شەرەوها دەیانی دیکەش خۆڕسک دروست بووینە کە تا ئاستێکی باش ئیشەکان باش دەکەن. جاوە با زۆر لەسەری نەڕۆم، چونکە لەوانەیە هەندێک کەس پێی دڵگران بی. ئەوە پێم ناخۆشە بەڕاستی، یعنی حەزم لێیە خۆمان خۆمان بین. یعنی ئەگەر من خۆم نەبووم، یعنی ئەو کارەشی من نییە. جا بگرە شتی تریش هەیە ینی جێ ئەوە نییە ئێستا. جا باسی پیاوەکی زۆر جوانت لە بۆ بکەم ناوی دکتۆر محەممەدە لە هەولێرێ قسەم لەگەڵی کرد گوتی ئەویش ئەوها بە هەمان شێوە لە بۆ ئەو فیستیڤاڵی هەولێر گوتی ئەمن چاپەمەنیەکان هەمووی دەگرمە ئەستۆی خۆم خاوەنی زۆر سپاسی دەستگایکی ڕاگەیاندنە ئا زۆر سوپاسی دەکەم لێرەوە بەهرحاڵ بینە سەر کە بە بودجەی کەمت بڵین بە پارەی کەم ئێوەڵا هیچ جاران ئەمە زۆر لەگەر عدنان ئیشم کرد عدنان عوسمان و لەگەر کەریمۆک و لەگەر ئەو برادەرانە لێرەوە چاویان مازەکەم سلااوم هەیە لە بۆیان من قەت ڕۆژێک ڕژانەمان دەگۆ پارە مەسەلەن عەدنان دەیگۆ ئەو خەریکی کورتە فیلمە چیمە چ دەکەی؟ دەمگوت چ دەکەیت چت دەوێ کامێرە دەم بۆ دێڵە با بڕۆین یانی ئەوە نەبوو بڵێ ئەسڵەن بە سیارەی خۆمان بە هەموو شتێکی خۆمان دەچین ئەم تێناگەم یعنی فۆکس زۆر سەر پارە زۆر فۆکس لەسەر پارەیە ئێ بەداخەوە یعنی یعنی باوەڕ بکە ئەوەی ئەو شتەی بە پارەکی کەم دەکرێ عەشقی زیاتر تێدایە لەوەی پارەشی زۆری تێدایە چکە هەر هەمووی دەکەویتە خەیاڵی ئەوەی بۆ ئەوەکەی من چەندە پاداشتەکەی من چەندە باوەڕ بکە من لە دراما کات خۆی درامای بێسەر پەرشتانم کرد قەنەعەت کە یەک نمونەت لە بۆ دەگێڕمەوە پێکەنینمان دێ یەک بەش یەک دیمەن هەبوو ئەکتەرێک هەبوو دەبواە بیکە بانگمان کرد یعنی دیمەنەکە هەمووی شش دیالۆجی تێدا بوو قەنەعات کە هەر وام دەکرد بزر دەبوو یان دەم گوت ئەوە دەم بۆتە بەڕێوبەری بەرهەمەکەم وت لە چییە دەگوت ئەو تا لێرە دانیشتیە باشە لەبەرچی نایەتە ئێرە هاتە بنجم وتی دەوێ بزانیت چەند وەردەگری گوتم بابا بەوەرە بابە خۆ قابیلە یعنی قەرداری کەس نینە بە درێژایی تەمەنمان پارەت دەدەینێ و حەق خۆت دەبەی و ئەوە بەس کە گوتم مەسەلەن مەشهد بە دیمەنەکەت بە 100 دلارە یەکسەر هات لەوێ دانیشت یعنی ئۆکەی خۆ هەر کەسێک بە بەرامبەر شتی دەوێ بەس فکرت زهنت لە ئیشەکە بی نەک لە پارەکە بی ئەگەر کەسەکە پارەتی لێ خوارد جارێش کە توانی ئیش لەگە نەکەی کە ناکرێ ئەو شتە. نا ئیشیش دیارە ئەگەر پارەی پارەی وەرگرتبێ و پارەی هەبوو بێ ومانە ئەوەش دیارە دیارە پارەی وەرگرتووە لە کوێ و ئیشیش دیارە کە ئەکاکرێت سێرەکەی بە بودجەیەکی کەم بە یعنی دا تێچوویەکی کەم ئەکرێ و لەسەر گیرفانی خۆیانە ئەوەش دیارە ئیتر ئەتوانی بیکەی مەیکە یان نەیکەی بیکە بڕۆ یارمەتی ئەمن دوو نمونەم هەیە من دوو زنجیرە درامام کردێ بێ سەرپەرشتانم کردیە کە کوردستان تیڤیس ئەوەی کرد برین هاوکاریەکەی کرد کە چوم سیناریۆکەم پێشکەش کرد وتیان ئەوە چەند بەشە گوتم دە بەشە تەم پارەکەی چەندە گوتم سێ دەفتەرە ئای گوتیان گوتیان پێنج بەش بکە بە دەفتەرە کونی یعنی وەک مەسلەی تەماتە و بچی لە بازار ئەوەی بکرد ئەوە ڕۆمانێکی زۆر نازدارە کۆمەڵک دیمەن هەیە لێی دەرد بینی ئەخە تامی نامینێ ینی تۆ غەدر لە درامایەکەی دەکەی غەدر لە نووسەرەکەی دەکەی غەدر لەوانە دەکەی وتی وڵی هەر ئەومان پێ دەکەی وتم بیکە بەڵام کە ئەو بودجەکەی دا ئەو دەفتەرەک و 50 وەرەقەکە ئەمن 14 حەلەقەم پێی دروست کرد 14 بەش. بەڵێ. ئا ئەمن نەک باسی خۆم بکەم دەڵێم با ئەوها بکەین لەبەر چ وە نەکەین یعنی لەبەر چی چاومان لەوە بیانی با زۆریش وە بزانام زۆریش لەسەر ڕۆیشتین بەس دەردەکی گەورەیە ئەوە دەردەکی ینی زۆر کاری تەسیری لێمان کردێ بەڕاستی ئەزیەتمانی دایە. بەڵێ کاک ئەمیر گیان پرسیارێکی کەمیش پێویستە وەکو فیستیڤاڵ تا چەند ماوەتان داناوە بۆ فلیمسازان فیلمیان بنێرن؟ دوا سات دوا ڕۆژ کەیە؟ دوا ڕۆژ دوازدەی دوازدەی هەر ئەو ساڵەیە دوا کاتە یان لە بۆ وەرگرتنی فیلم ڕاشم بگەیان ئێ ڕۆژ لە فەیسبوک شتێکمان دانا کە نۆ ڕۆژ ماوە بەس ئێستا لە ئێستاڕا پێنج ڕۆژ ماوە دوای ئەوە ناتوانین فیلم وەربگرین ئەگەر برادێک ئاگاداری کاتەکەی نەبوو فیلمێکی هەبوو. دوو ڕۆژ سێ ڕۆژ تاخیر بوو پێنج ڕۆژیش تاخیر بوو بەڵام نایخەینە ناو پێشبڕکێ. بەڵێ. و مێوان پیشانی دەدەین و لەسەر سەرمان. بەڵێ سەرتان خۆش. بە نسبەت ئەو وۆرکشۆپەی یان با بڵێن ئەو ئەزموونەی کە ئێمە لەگەڵ ئەو فێرخوازانەم لە کەرکووک کردم کۆمەڵێ فیلمیان هەیە فیلمی مۆبایلە ئەتوانن بەشدار بن ئەگەر فیلمەکانیان بۆتان بنێرم یان ئەتوانن حەقلێکیان بۆ بکەنەوە لایەکیان بۆ بکەنەوە کامە سەر بەو وەرکشوپە شۆپە بووە بەو خولە بووە و بەشدار بێت شتێکی وا توانرێ بکرێت. وەبزانام کۆنتاکشمان هەبوو پەیوەندیمان کردە من زۆرم پێخۆشە چونکە ئەوانە پێم وا بێ هەر هەمویان یەکەم جاریانە کە دەستیان دایتە فلم. بەڵێ. جا ئەگەر چەندانێک لەوانە هەڵبژێرین لە گۆشەیەک پیشانی بدەین هەر لە ناو فستیڤالەکە پێم وایە دەبیتە هاندانێکی باش تا بتوانن فیلمی دووەمیشیان دروستکەن با بە مۆبایلیش بی گرفت نییە. بەڵێ زۆر سپاستانەکەم بەس ئەوەیە ئەتوانن بڵێن ئەمە گۆشەی فیلمی مۆبایل و ئەو وۆرکشۆپە ئەوە ئەکرێت یانیان خۆتان ناوێکی لێنەنەوەیان پەیوەستە بە ئەی بە نسبەت فیلمەکانی تر مەسەلەی کوالەتی یا جۆری کامیرا SDMI یان چیتر ئەوانە لە ڕێسای وەرگرتنایە؟ خۆی بە حوکمی ئەوەی ئێستا زۆربەی هەرە زۆری کامیرەکان لە full HD کەمتر نییە full HD دەڕواتە 4K و ئەوانش ینی هەر فیلمسازێک کە فیلمەکەی خۆی دەخاتە ناو کۆمپیوتەرەکەی پێی خۆشە باشترین quality دەربکە هەر برادەرێک کە فیلمەکەی دەنێری لە بۆ هەر فیستیڤاڵێک پێی خۆشە تا پێی بکرێ بەرزترین quality ەکەی لە بۆ بنێری لەو لایەنە هیچ گرفتمان نییە ئەو فیلمانەی هاتین بەڕاستی بەڕاستی سەتانەوەتیان quality یان بۆچی برادرە ڕۆژهڵاتەکان فەوق العادە جوانە و یعنی وەک دەڵێن ها 4K زۆر شتێکی نازدارە ینی بە تایبەتی زۆربیان ئێستا بە ئارێ و بە سۆنی کە زۆر quality بەهێزە دروستی دەکەن خۆشببختانە هەمووی quality باشە تەنها دوو فلم نەبی کە هاتیە ئەوەش بەڕاستەکەی ینی لە بۆ ئەو برادرانش نانێرین کە بش بینرێ پێویست ناکات چکە ئاستی ئەوە نەبوو باش نییە هەم quality هەم لە ڕووی چیرۆک و ئەو بابەتانە. بەڵێ کاکە میر من لای خۆمەوە تا ڕادەیەک هیچ پرسیارێکم نەما چونکە ئێمە باسی فیستڤاڵەکەین هەر ئەوەنە هەڵەگرێت ئەگەر بەڕێزتان شتێکی کەتان هەیە پێشنیارێکی کە بۆ فلیم سازان بۆی بەشداری فیستڤاڵەکە بکەن یان سەرنجێک بۆ چوونێک ئاگاداریەک ڕێنماییەک فەرموو لە خزمەتاین. بەڵێ خۆشەویستی ئەمن ڕاستیەکەی دروشمەکەمان هەیە لەو فیستیڤاڵی دروشمەکەمان ویستم هەر لە ڕووی زمانەوانیشەوە تێکەڵیەکی بکەم دروشمەکە ئەوەیە دەڵێن خەڵاتەکان لۆ شایستەکان نەک بۆ برادران جا ئەوە ڕاستیەکەی بە سەتاسەد پشتیوان بە خودا و برادەرە جوانەکان جێبەجێی دەکەین جا هیوام وایە ئەو برادرانی کە فیلمیان هەیە دوودڵ نەبن فیلمەکانیان بنێرن کە دڵنیام سەتا نیوەی زیاتری فیلمی خۆی نانێرێ لەبەر ئەوەی چەند نەک چەند حالەت هەر زۆر حالەتی وا ڕوویدایە کە یعنی کەسی ڕاستگۆ بێز دەکا قێز دەکا لەو شتانە نمونەشمان زۆرە هەر ئەمن بەخۆم لە ناو فیستیڤاڵی ئاڵای زێڕین بووم یعنی غەدرێکی گەورە لە فیلمەکەی من کرا باوەڕ بکە هەموو هۆڵەکە هاواریان دەکرد ئەمەسە خەڵاتەکە دانرا بوو هەر بە خۆشم مۆنتاژی ئەوانم کردبوو خۆشببختان لە ناوی بووم دەمزانی ینی چ ڕوویدایە مەسەلەن کاندید دەکرا لە بۆ خەڵاتی سیناریۆ لە بۆ خەڵاتی ئەکتەر لە بۆ خەڵاتی ئەوە نەشیان دەدای هەموو هەموو خەڵکەکەی ناو هۆڵەکەی هاواریان دەکرد جوانترین مردن جا ئەوە. نمونەچی خۆما من تێم پەڕاندە تێپەڕی ئەو بابەتە، بەڵام با هەوڵ بدەین کەمێک لا ئەو لایەنانە ئەوە بکەین، پاککەینەوە، با بە باش بڵین باش، بە خراپ بڵین خراپ. نازانم لەبەر چی، یعنی ئەو برادایەتیە لەبەر چی بیکەین؟ یعنی ئەخر هەمومان سینەماکارین، هەمومان فیلمەکان باش دەبینین، زانین لە ڕووی کامیراوە چییە، لە ڕووی نواندنەوە چییە، هەمومان تێی دەگەین. یعنی ئەوچی سلێمانی خۆشەویستم لە بۆیان ئەڵێ خۆڵە کاتە چاوم، یان کاکە خۆڵ مەکە چاویان، بە باشەکە بڵێ باش تا ئەو مرۆڤە هان بدرێ شتێکی زۆر جوانتر دروست بکە. لێرەوە خۆشەویستیم لە بۆ بەڕێزت و هەموو ئەوانەی بینەرمان بوون. ئەگەر ناوەکان ئەوە نەکەم سوپاسیان بکەم، کاک سۆران بۆ بزانام، کاک ڕزگار، کاک ئاکۆ، ئەوانی کەش ئەگەر عەفوم بکەن، یعنی چکە لەبەر چاوی من نییە، سوپاسیان دەکەم، سوپاسی بەشدار بوونیان دەکەم. هەر پرسیارێکیشان هەبی ئەمن لێرەم لە خزمەتیاندا. زۆر زۆر سپاس دەکەین کاک ئەمیر گیان. ئیتر هەر پێشترش دەرگا واڵا بۆ گە برادێک پرسیارێک وایە ئەمتوانی ئاراستەی بەڕێزتانی بکەم، بەڵام ئەلبەتە دیارە هیچ پرسیارێک نەبوو، چونکە ئەو خاڵانەی کە مەبەست بوو لە سەر فیستیڤاڵەکە باسمان کرد، باسمان لێوە کرد. منیش لەگەڵەو بۆ چوونەی بەڕێزتم خەڵات بۆ کەسی شایستە بێت نەک بۆ برادەر، چونکە ئەمە یەکێکە لە کێشەکان. من بۆ خۆم لای خۆم وەکو بڕیارێکم ماوە، نامەوێت بچمە بەر ئەو بەرپرسیارەتە لە هیچ فستیڤاڵێکە ئەگەر بمکەن بە لێژنەی ژووری با بڵێن دادوەری کە من بڕیار لەسەر باشترین فیلم بەم یان باشترین شانۆ، نامەوێت، حەز ناکەم، چونکە لە فیستیڤاڵێکە تووشی ئەو کێشەیە بوو، با بڵێن گروپ گروپێنەیان کرد، کۆمەڵێک کە زۆر شارەزای بوارەکەش نەبوون، هەر لە ناو ئەو دەستەیی کە دانرابووین وەکو دادوەر، ئەوان هەوڵیان نا بەلای برادەرێکا بیبەن، ئەو برادەرە خەڵاتی وەرگرت. ئیتر نازانم هەر ئەو کاتەشەو برادەرە لەو ئیشە لەو بوارەیە ئیشی کرد، ئیتر نەمبینیوەتەوە. بەڵێ، بەڵێ، نمونەی زۆر بوون. برادەرانی تر خەڵاتیان وەرنەگرت کە شایستەش بوون، هەتا ئێستاش بەردەوامن، ئەوان بۆ خەڵاتیشیان نەکرد. بەڵێ، بەڵێ. ئەوان هەر خزمەتی خۆیان ئەکەن. ئەی بۆ ئەو برادەرە بەو برادەرە برادەرایەتیە خەڵاتێکیان ناپێی و ئیتر من لەوێەوە ویژدانی خۆم ئازاریەدا. بۆیە ئەگەر فیستیڤاڵێک بزانم لە ڕووی دادوەریەوە پاکە، گەندەڵی تیا نییە، ئامادەم، بەڵام ناوێرم. ئەو یەکێکە لە کێشەکانم و یعنی خۆمی لێ بە دوورەگرم. کاکە میرجان، لە کۆتایی من دەستخۆشی لە بەڕێزتانەکەم و هاوڕێیانە زۆر زۆر سوپاس بۆ بەشداریتان، بۆ گەرم و گوڕی بەخشین بە پێگەکەی خۆتان. بەردەوامی ئێوە بەردەوامی بەم پێگەیە بەخشێت. زۆر زۆر سوپاسی هەموو لایەکتانەکەم. کاکە میرجان زۆر زۆر سوپاس، دەستی بەڕێزتان خۆش بێت. هیوای سەر.